ڕۆژ لە دوای ڕۆژ نرخی بەنزین لە بەرزبوونەوەدایە، نرخی یەک لتر بەنزینی نۆرماڵ 825 دیناری تێپەڕاندووە و بەنزینی سۆپەریش 1000 دینار. حکومەت هیچ هەنگاوێک نانێت بۆ چارەسەرکردنی قەیرانی سوتەمەنی، وەزارەتی سامانە سروشتییەکانیش لەگەڵ حکومەت پابەندی ئەو بەڵێنە نەبوون بۆ کەمکردنەوەی باج ڕسومات لەسەر هێنانی بەنزین. سەرۆکی لیژنەی سوتەمەنی لە پارێزگای سلێمانی دەڵێت، بەنزین هەزار دینار تێپەڕ دەکات و هۆکارەکەشی ڕوونە، تا فاکتەرە سەرەکییەکانی پشتی گرانبوونی بەنزین چارەسەر نەکرێت، نرخەکە بەردەوام بەرز دەبێتەوە. کەمکردنەوەی باج، دابینکردنی نەوتی خاو بۆ پاڵاوگە ناوخۆییەکان، ڕێگری لە قۆرخکاری لە هێنانی بەنزین دەبێت چارەسەر بکرێن. سەبارەت بە گرانبوونی نرخی سوتەمەنی لە هەرێمی کوردستان، لەبەرئەوەی لە ساڵی 2014 سوتەمەنی لە هەرێمی کوردستان سوتەمەنیی بازرگانییە و بازرگانییەکیش دەیان تێبینی لە خۆی ئەگرێ، بۆیە چەندین هۆکار کاریگەرییان لەسەر گرانبوونی ئەم نرخە هەیە. ئەو هۆکارانەش هەندێکیان هۆکاری دەرەکین و هەندێکیان هۆکاری ناوخۆن. هۆکارە دەرەکیەکان وەکو ئەوەی کە بەرزبوونەوەی بەهای نرخی نەوت و هەروەها دابەزینی بەهای دیناری عێراقی. بەڵام ئەو هۆکارانەی کە لە ناوخۆ کاریگەریان هەیە کۆمەڵی هۆکارن حکومەت دەتوانێت لایان بەرێ وەکو بوونی قۆرخکاری لە بابەتەکە قۆرخکاری دەتوانێت لابرێ بە پێدانی دەسەڵاتی ڕەسید بە پارێزگاکان و چاودێریکردنێکی توندی بۆ هەموو بازرگان بتوان ڕەسید وەرگن و هەروەها لادانی باج و باجی گومرگی و ڕسومات لەسەری و هەروەها لادانی کۆمەڵی کۆمپانیای مشەخۆر لە دەروازەکان کە داهاتێکی زیاد دەخەنە سەر ئەمەوە دانانی ڕێنمایەک بۆ دیاریکردنی قازانجی کۆمپانیا و وێستگەکانی سوتەمەنی بۆ ئەم بابەتە و کۆمەڵێک هۆکاری دیکەش ئەمانە کاریگەریان هەیە و حکومەت پێویستە بە جدی لەم بابەتە بێتە خەت و ئەگەر نەیەنە خەت بە دڵنیایەوە نرخی بەنزین گرانتر و گرانتریش ئەبێت. چەند ڕۆژێکە خەڵکی بە هێنانی پاڵاوگەیەکی بەنزینەوە سەرقاڵ کراوە کە بڕیارە لە عەربەت دابنرێت، بەڵام تا ئێستا حکومەتی خۆجێی سلێمانی لەسەر ئەو بابەتە هیچ ڕوونکردنەوەیەکی نەداوە. بەپێی زانیارییەکانیش پاڵاوگەکە بازرگانییە و حکومی نییە، هیچ کاریگەریشی لەسەر کەمکردنەوەی نرخی بەنزین نابێت. پەیام، لەسەر گرانبوونی نرخی بەنزین، چەند جارێک پەیوەندی کرد بە لایەنە پەیوەندیدارەکانی سوتەمەنییەوە، بەڵام وەڵامی پەیوەندییەکان نەدرایەوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.